هەواڵێکی ناخۆش بۆ فەرمانبەران لەبارەی دەستپێکردنەوەی پلەبەرزکردنەوە و گێڕانەوەی مافی بەشێک لە فەرمانبەران گەیشت. کەیسی کچە ڕاوێژکارەکە گەورەتر دەبێت و داوای دادگایکردنی سەرۆکی فەرمانگەی میدیای حکوومەتی هەرێم دەکرێت. بەشێک لە پەیامەکانی ئۆجەلان لە هەرێمی کوردستان لەبارەی پرۆسەی ئاشتی ئاشکرا بوو. شاخەوان عەبدوڵا جێگری سەرۆکی پەرلەمانی عێراق ڕایگەیاند، ئەگەرێکی لاواز هەیە ئەمساڵ خشتەکانی مووچە بێتەوە پەرلەمانی عێراق بۆ ئەوەی دەنگی لەسەر بدرێت. هاوکات ئەگەرچی تاوەکو ئێستا حکوومەتی عێراق و هیچ لایەنێک بە فەرمی پشتڕاستی ئەو زانیارییەی نەکردۆتەوە، بەڵام ئەگەر ئەو بڕیارە ڕاست بێت ئەوا هیچ پلەبەرزکردنەوەیەک و ماف و ئیمتیازاتێکی فەرمانبەران کە بە بەدەستهێنانی بڕوانامە و ساڵانی خزمەت بەدەستی دەهێنن بۆیان هەژمار ناکرێت، چونکە پێشتر وەزارەتی دارایی عێراق ڕایگەیاند، تاوەکو خشتەکانی بودجەی عێراق پەسەند نەکرێت، هەموو جۆرە پلەبەرزکردنەوەیەک و گۆڕانکارییەک لە مووچەی فەرمانبەران ڕادەگیرێت. دوای ئەوەی دکتۆر جوتیار عادل سەرۆکی فەرمانگەی میدیا و زانیاری قسەکانی ڕاوێژکاری فەرمانگەی میدیا و زانیاری ڕێناس تۆفیقی ڕەتکردەوە و ڕایگەیاند، سکاڵای لە دژی تۆمار دەکەم، ئەمڕۆ ڕێناس تۆفیق ئامادەیی خۆی پیشاندا بۆ ئەوەی بچێتە بەردەم دادگا بیسەلمێنێت کە هەوڵی دەستدرێژی کردنە سەری دراوە. لەم بارەوە عوسمان گوڵپی مامۆستای ناڕازی دەڵێت، جوتیار عادل پێویستە سزا بدرێت لەسەر هەوڵدان بۆ کردنی بە ڕاوێژکاری ئەو کچە، پاشان پرسی دەستدرێژیەکە لێکۆڵینەوەی لێبکرێت. جێی باسە پێشتر ڕێناس تۆفیق ڕاوێژکاری فەرمانگەی میدیا و زانیاری ڕایگەیاند کە لەلایەن دکتۆر جوتیار عادلەوە هەوڵی دەستدرێژی سێکسی کراوەتە سەر. دوای کۆبوونەوەیان لەگەڵ نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان، شاندی ئیمراڵی پەیامی ئۆجەلانیان گەیاندۆتە سەرۆکی هەرێم و هەردوو دیدارەکەی هەولێریشیان بە ئەرێنی ناوبرد. بەگوێرەی زانیارییەکان، لە کاتی کۆبوونەوەی لەگەڵ سەرۆکی هەرێم و سەرۆکی پارتی، شاندی ئیمراڵی بەشێک لە پەیامەکەی ئۆجەلانیان بۆ پرۆسەی ئاشتی ئاشکرا کردووە، ڕایانگەیاندووە کەوا پرۆژەکەی قەندیل کۆتایی هێنانە بە خەباتی چەکداری و چارەسەرکردنی کێشەکانی کوردە لە ڕێگەی گفتوگۆوە. هاوکات دوای تەواوکردنی سەردانەکەیان ئەمڕۆ شاندەکەی ئیمراڵی بەرەو پارێزگای سلێمانی بەڕێکەوتن و بڕیار وایە لەگەڵ بەرپرسانی باڵای یەکێتیش کۆببنەوە.